بینەرانی خۆشەویستی بەرنامەی کۆڵا و هەڵسراوان و ئەم کاتتان باش. من ئەسعەد ڕۆستەمیم، خۆشحاڵم کە لە یەکێکی تر لە زنجیرە بەرنامەکانی کۆمەڵە و هەڵسراوانەوە دینە لای ئێوەی خۆشەویست. هیوادارم کە مەجالی بینینی ئەم بەرنامەیەتان هەبێت و تا کۆتایی بەرنامەکە لەگەڵمان بن. ئازیزان، وەک دەزانن لە ماوەی ڕابردووە کۆمەڵێکی بەرچاو لە خەڵکی ناڕازی لە ئێران لە شارە جۆرا و جۆرەکان هاتوونە سەر شەقامەکان و داوای مافی ڕوای خۆیانەکەن. ڕژیمی کۆماری ئیسلامی لە هیچ کردەوە و لە هیچ کارێک بۆ زیاتر هەژار ڕاگرتن و زیاتر برسی ڕاگرتنی خەڵکی بێدەرامەد و کەمدەرامەدی کۆمەلگا و بەگشتی نیانەژێر فشاری چینی کرێکار لە هیچ کارێک درێغی نەکردووە. لە گرانی و خراپکردنی باری ئابووری و گوزەرانی خەڵکەوە بگرا، هەتا ئەوەی کە گەر کرێکارێک ناڕزایەتی دەربڕیوە بەرامبەر بە مۆزعیەتە هاتووە گرتوویە، زیندانی کردووە، پەروەندەسازی بۆ کردووە و نەهایەتەن وەسیخەگەلی قورسی بۆ داناون بۆ ئەوەی کە لە تەحت فشارا قەرارییان بات. ئەمانە ئەومان پێ ئەڵای کە زیاتر چینی کرێکار و بەتایبەت کۆمەڵانی ناڕازی لە ناو کۆمەڵگای ئێرانە دەبێ هەرچی زیاتر خۆیان ڕێک بخەن و هەرچی زیاتر بە دروستکردنی ڕێکخراوەهایەک بۆ وەڵامدانەوە بۆ فشارانەی کە ڕژیم لە هەموو بوارەکانە لەسەر خەڵک دروستیەکات خۆیان حازر بکەن و بتوانن وەڵامدەرەوەی پێویستیەکان و زەرورەتەکانی خەباتی ئەمڕۆی خۆیان و داهاتوویان بن. بۆ قسە و باس لەسەر ئەم مەبەستە چۆنیەتی ڕێکخراو بوون، چۆنیەتی دروستکردنی ڕێکخراوەکان، دەور و نەخشی هەڵسوڕاوان لەم ڕێکخراوانە و کاردانەوەی ئەم ڕێکخراوانە لە بەرانبەر وەزعیەتێکا کە ئاماژەم پێدا ڕژیم دروستیەکە بۆ خەڵک. ئەمانە و کۆمەڵی پرسیار لە بەرنامەی ئەم جارەی کۆمەڵە هەڵسوڕاوانە ئەپرسین لە هاوڕێی شۆڕشی کەریمی، ئەندامی کومیتە ناوەندی کۆمەڵە کە بەشدارە لەگەڵمان و ئەم باسە تاوتوێکن. هەوڕە شۆڕش سەرەتا زۆر بەخیاتن تەگەم بۆ بەرنامەی کۆمەڵە هەڵسوڕاوان و هیوادارم کە بەرنامەیەکی باشمان بێت پێکەوە. منی سلاو ڕێزم هەیە بۆ ئێوە و بۆ بینەرانتان و هەروە بۆ هاوڕیانی تەلەڤیزیۆنی کۆمەڵە. زۆر سپاس بۆ ئێوە. هەوڕە شۆڕش، با پرسیاری یەکەم بەوە دەست پێ بکەم کە لە قسەگانی پێشویشما هەبوو باسی ڕێکخراوم کرد. من پێم خۆشە بزانم دەور و نەخچی ڕێکخراو بوون لە بەرەو پێشبردنی خەباتی خەڵک لە دژی ڕژیمی کۆماری ئیسلامیات چییە؟ ئەمە چه نەخشێکیەتانی بێکەی؟ مە باس لە ڕێکخراوبوون ئەگەین، باس لە واکەین کە تەنها بە ڕێکخراوبوون، تەنها بە یەکگرتن، تەنها بە وەها دروستکردنی وەها ڕێکخراوگەلێک کە توانین لە مقابل ڕژیم ئابێسین کە بتوانن خواست و ویستی کۆمەڵانی خەڵک بە ئیسلاح نمایەندگی بکەن و خەڵک تیاکۆ بێتەوە. مەبەستمان یان دەور و نەخشی ئەم ڕێکخراوانە لە خەبات لە دژی ڕژیما چییە؟ خود دەور و نەخشی ئەو ڕێکخراوانەوە بەڕاستی لەوێ وتێکە کرێکاران زەحمەتکێشان خەڵکێکە لە حاشیەی کۆمەڵگادا دەژین، حاشیە نشینەکان، ژنان، هەموو ئەو کەسانە هێزیان لە یەکبوونیاندایە. ئەوە شتێکی زۆر قەدیمیە لە ناو هەموو بەحسەکانی ئێمەدا، تۆ یان خەڵکی ئێران و کوردستان لە مقابل حکوومەتێکدا خەریکن ململانێ دەکەن کە بە شدت بە شێوەیەکی زۆر پیچیدە لە یەکدا ڕێکخراوە، چاو لێ بکەن لە نەهادی نزامیدا، لە نەهادهای جۆراوجۆری تەلاعاتیدا، لە سەدا و سیمایدا، لە قوەی قەزایی و نازم دادگستریوانە، هەموو شێوەهایەکن لە سازمانهای جۆراوجۆری ماڵی. بۆیە ململانێکردن لەگەڵ حکوومەتێکی ئاوەها نیازی بە ڕێکخراوبوونە. ئینسان وەکو شەڕێک چاو بکا لەو شەڕێکی کە ئێمە ئێستا لەگەڵ حکوومەتی کۆماری ئیسلامیدا دەیکەین، شەڕی ئەوەی کە حکوومەتە سەرنگون کەی و حکوومەتێکی بەرابەر بێریتە سەرکار، بۆ ئێمە دژوارە بەڕاستی بێ ئەوەی کە بتوانین ڕێکخراو بین، بۆی کە بتوانین ڕێکخراوهایەکی جەماوەریمان بێ حکوومەتێکی ئاوەها سەرنگون کەین. تا ئێستاش لە مێژوودا هێزهایەکی جۆراوجۆر توانیویانە خۆیان ڕێکخراو بکەن، ڕێکخراوەهایەکی جۆراوجۆر دروست بکەن و حکوومەتهایەک سەرنگون بکەن. جا
است لناو حکومت های دیکتاتوری دا و استبدادی و کوکومار اسلامی که اجازه ناده احزاب سیاسی راو نظری خویان بیجن یا خلق بتوانن بو خویان ازادی دروس کردنی ریک راو تشکیلات یان ببید جگر لوی که کومک منده که بو برو پیش بردن یارمانکان و برنامکان من امید و آرزو داده بخلق. یعنی هدف لاستبداد یا حکومتی که استبدادی فرنتر اویا او خلکات و تحمیل بکاپیان و سرکوتیان که و لمندالی و بلتنه سریانا حتی نظامی آموزشی که او حکومتا بو همیشه و حتی حتی یاوای خلق جیاله یکا خلق ریکخراوی نیه و دخکن هر بو اویج نایل ریکخراویان ببی ویا روحی دان بخلق اگر جماوری کی زور ببید مثلا لا حوزه محیط زیست ده لا حوزه دفاع لکریکاران ده لا حوزه دفاع لجنان ده لکومک و هاویاری ده مثلا لجریانی کرونا ده اما بینی من لسطح شارکان ده چندین نهاد و ریکراو لسطح یاوایکان شارکان کوچو کولان ده دروز بو چه آوات و آرزوی کی ده بو خلکه لدوران که حکومت نیده توانی داماو بولوی که ناتوان بولوی که کومک یک بده بو خلکه او خلک خویان بو که آوات و آرزو این یعنی دا بخویان یعنی اوی که خویان سرنوشتی خویان به دست بگرن خویان لمقابل خطر و بپارزن وی نقشی ریک راوبون اوی یک دانه یک لباشیکان یعنی که امید و آرزو ده با کوملگا حفظی یک پارچگی ده با کوملگا و انجاب و مقابله لگل سیستم یک دا که به تواوتی به هیزی نظامی و به چک و به دستگاه ایدولوژی و به همو به دستگاه مالی و بوانه و ریک خراوه بو کرکاران و زحمت کشانی ریک خراوبون لیره و ده که هیزی ایمه مثلا اگه بو نمونه بلین خلکی شاری سنه مثلا اویانیه یا اوکیان آلوده تاو جگه گزانی اوکیان آلوده و اوکیان قابلی اون یه که بیخونه و سالیانه که آوائه و خلک رون لدورو بری آویر یا لکانیه کانه که هی لو دورو برانه و آو دینه اگر نفر اک بطنیا خوی بروات برو استانداری بلی آوی سالم مطالبه یه مه مانو آوی سالم خوی نوا بطنیا خوی بروات وی کزوابی ناده رنگ بیگرنو لیشی بدن و بیبن بو اطلاعات بلام اگر خلک گرک دست پیب که ریک خراوه اک دروس کن بوی که بتوان خلکانی که زور برو نوی و آوی خواردن لانی کم مطالبه بکن لحکومتیک او کات جوابیان دادنو یا اگر جوابیان دادنو او پیش بردنی مبارزه خویانه زورتر دا توانن سرکوتو بن بوی نوی و دی او ریک خرابون بو چی بو امل مقابل رژیمی که آوها دا زور مهمه ما بس چیه که دلین ریک خرابون مونه خیره ممکنه تصورگان بچید برولای اوی که ام رکراوانه ده بی صرفه نایه رکراوهایی که سیاسی بن رکراوهایی بن که مثلا صرفن کاری سیاسی کن یعن بخولگی تو اصلا خواستی یعن مطالبه آوی کی پاک بو خلق لهمو شارکانه اکری رکراوی لدور بسلاح خلق لدور رکراوی کوب کاتوا یعن اوی که مثلا ریگندان با بونمونا ردبون مواد کی شیمیایی لناو شارکان او کله سالان را بردوا بینی من که چه تاثیراتی گله سر یعنی خلق بو امانه به تانکر مواد شیمیایی ان بریا کرد به بی او اصلا امنیتی خلق لبرچاو یانا بیان ما علامت خطر یک لقیو بیت او انا یان لسر مسئله ترکی اعتیاد یان لسر مسئله محیط زیست بگشتی امانه که باسی ریک خراوکین ما بس من چیه ما بس ما یعن بشکتر لقصاگم یعن پرسیارگم مویا ایا ریک خراو واقعا ده بی کومل انسان بن همو یعن لسر یک بیرو باور لسر یک جهت همو یعن عینن ده بی وکو یک بیر کنو یعن نوانیا لوانه ریک راوی آوا بی که همو یعن یک بیر بکنه و براستی بلام نتوان هیزی که جماوری بن اما مادام او من قبول بید که درکو خانش انسانکان لکوملگا دا تحت تأثیری کوملگا خانواده دوروبر اطرافیان حلقه های رفیق کن
ئەوانە بووە بۆیە دید و بۆچوونی جیاوازە ناو کۆمەلگادا دەتوانێت بوونی هەبێ ڕێکخراوێکی ئالە و نوعیش یانە مەسەڵان ئێمە نمونەیەکمان هێناوە کە وتمان مطالبەی ئاوی قابلی خواردن ئاوێک کە بتوان بیخۆنەوە سالم بێت تۆ بۆ هێزێکی جەماوەری یان گەرێکی بەهێزێکی جەماوەری بێ ناڕێ بپرسێ مەسەڵەن خەڵکی فلانە گەڕەک تۆ چۆن بیرەکەیتەوە لەسەر ئەم دنیا و فەلسەفەی ئەم دنیا چۆن دەبینی و چۆن تەحلیلی دەکەیت لێ پرسیار دەکا منفعەتێکی جەمعی لە شوێنێکدا دەتانێت بێتە خواستکی جەماوەری یعنی لە بۆچوونەوە نایە تەحلیلی تۆ لە ئەم دنیایە نایە لەوە درێ مەسەڵەن ئاوی خواردن بۆ تۆ مهمە کە مناڵەکانت نەخۆش نەکەون بەو ئەو هەموو موادە شیمیایی لە ناو ئاوەکە هەیە نەخۆشیان نەخا دێ بۆیە ڕێکخراوێکی جەماوەری بەستە بەوەی کە بەڕاستی چه هەدەفێ بۆ خۆی دیاری کە یعنی تۆ ئەگەر هەدەفێک دیاری دەکەیت دەڵی جەماوەری بوو ماوێ پێشفەرزەدەوە بێت لە جەماوەردا بۆچوونی جیاوازەیە ناتوانی ڕێکخراوەیەکی جەماوەری دروست بکەیت بەوەی کە ئینتزاری ئەوەت بێت کە بۆچوونی جیاواز ببێت بەڵام چه مەکانیزمێک دەبینیتەوە کە ئەو جیاوازی بیر و بۆچوونە ئەو جیاوازی لە تەحلیل بتوانێت دەوڵەمەندی دروست بکا ئەوە ئەوەندەی تر کۆمەک دەکا بە گەشەی ئەو ڕێکخراوەیە لەکوێ ڕەنگ بداتەوە یا مەکانیزمێ بدۆزیتەوە وەلە ئەو ئێمە لە سفرەوە بەڕاستی دەست پێ ناکەین چە لە کۆمەڵگەی کوردستانە چە لە کۆمەڵگەی ئێرانە تەجروبە و شتی باش هەیە لەو زەمینەدا کە بەداخەوە زۆر کەم کەڵکی لێ وەرگیراوە بەڵام ئێمە هەمیشە عادەتەن ئینسان بۆ خۆی وایە یانی ئەو خسلەتە کە دەڵێن ئینسانەکان فرەتر گرایشیان هەیە بەو کەسانەی کە تەییدیان دەکەن یا هاونەزەرن لە دەوری یەک کۆ دەبنەوە و مەکانیزمێک نابیننەوە بۆی کە ئەگەر زەمان ئیختلافاتێک هاتە بەرەو لە ناویانە چۆن لەگەڵی بەرەو ڕووبن و ئێستەیش ئەگەر دەورەی ڕابردوو چاولێ بکەین بە نەزەری من ئەو فعالین ئێمە لە کوردستانە یا کەسانێک کە بەڕاستی خاوەنی بۆچوونن خاوەنی ئەزموونن ئەوانە کەڵک بگرن لەو ئەزموونانە و هێزی جەماوەری هەروە کە خۆت ئیشارەت پێکرد لە بواری ژناندا ڕۆژانە ئێمە دەبینین خەڵک خەریکە ژن دەکوژرێت بەڕاستی لەو کۆمەلگادا بە ژێر ناوی قەتڵی ناموسی یان خەڵکانێکی زۆر تووشی مادەی هۆشبەر و ئاعتیاد دەبن بۆیە بۆچوون لێرەوە نایە کە مەسەڵەن بۆچوونی تۆ چییە سەبارەت بەوە بەڵکێ تۆ ئەتەوێت بڕۆی کارێکی جەماوەری بکەی و لەوێو دەست پێ دەکەی کە منفعەتێکی گەورەیە ئەگەر تۆ ئەوەت لە بەرچاو بوو منفعەتەکە مەسەڵەن بۆ تەرکی ئاتیاد دەڕێ یارمەتی دەدەم کە جەوانهایەک لەم شارەدا بە جێگەیەوە ببن بە موعتاد دەبن بە ئینسانهایەکی ئینقلابی و خسلەتی ئەوەیان هەیە دەباشە من پرسیاریان لێ ناکەم بۆچوونتان چییە ئەوەڵجار بەڵام لەوە دەست پێکەم کەم شارە جەوان یاوای تیان نەوێ وە لەناو مەحەللات ئێمە جەوانهایەکی ئینقلابیمان ببێ بە جێگەی جەوانهایە کە تەسلیمی ئەو ژیانە بوون وە جومهوری ئیسلامی تووشی ئیعتیادیانی کردووە بەڵێ هاوڕەشۆڕەش ئەم ڕێکخراوانە کە باسی ەکەین تا چەند ئەتوانن تەسیر و یان دەورونەخش و یان ببن بە زەرفێک ئەسڵەن بۆ خواست و ویستەکانی خەڵک لە ئێستا و لە داهاتووی ژیانە ئەو مەسەلەیش بەڕاستی هەڵدەگەڕێتەوە بۆەوەی کە بازم ئێمە مەجموعای ئەزموونمان هەیە ئەو ئەزموونانە ئینسان دەبێت چاوی لێ بکە و بەدیدێکی ئینتقادیەوە بەڕەسی بکە مەسەڵەن جیاوازی ڕێکخراوەکان یعنی جیاکردنەوەیان لە یەکتر جیاوازیەکان منظوری من لێرەوەیە مەسەڵەن ڕێکخراوەیەکی سنفی مەسەڵەن یەک نمونە لەسەر سنفی ژنە نمونەی هەر ئەو مەسەلەی ئاومان هاورد و ئاوی سالم ببوورە داخل قسەگەن تۆم ئێستا وەک خۆتی ژەشایەت پێکرەسەن ئاو ئاشامەیدەنی ئاوی خواردن بووە بە بوحرانێک لە ناو خەڵکە خەڵکە ڕوانی و لەم لەولۆلا دەبەوە بە سەتڵ ئاوە باتەوە بۆ ماڵ بۆ خواهش دەکەم دەقیقەن وایە بەڵام مەبەستەکە لێرەوەیە مەسەڵەن ڕێکخراوێک دروست دەبێت لە سەتحی شاری شارێکدا شارەکانی کوردستان لە هەر کام لەو شارانەدا بوو مەسەلەی ئەوەی کە ئاوی سالم بۆ ئەو خەڵکانێک کە لەو شارەدا ژیان دەکەن ئەو ڕێکخراوە ئەگەر بتوانێت خەڵکانێکی زۆر کۆ بکاتەوە لە دەوری ئەوەی کە تەحمێڵی بکەن بەو حکوومەتە و ئێمە دەبینینیش لەم پرۆسەدا وردە ڕێکخراوەیەکی ئاوا سیاسی دەبێتەوە
بلام انتظاری گورم گورم منظوری من هوا اختلاف دانیان داننیان لبینی حزبی سیاسی و ریکخراوی که با کاری که مشخص دروس کراوه یعنی تو نتوانی در ریکخراوی که با دروس کردنی یا برهمهنانی آوی سالم با شارک های انتظاری انقلاب کردن دبی کاری انقلاب کردن حزبی سیاسی دوی ریکخراوی های زور میلیونی دوی بویا اگر لچوارچه وی و انتظاراتی خویانه به نتوانی آمانجکانی تو بپارزی اما لم دوره اگرک ما هو شارف پیب کم لم دوره دبینین براسی انسان انقلابی کم مانیه انسان هایی که فداکارن انسان هایی که لجیانی خویان گزراون لزندانکانن بلا میلیون ها انسان تواشا چیه یعنی سیرکا درسته نقدی های به جمهوری اسلامی ری پی نادد حتی رنگ لناو کورکومالی بنمالی داد دجی کومار اسلامی بلا نایت براو بکاری سیاسی هدف يعني هنري كسي كلناو كومالغادا يعني ريك خراوي قوية أو خلق كسير دكا مليوني شبيرة تسر شقام وأويش فني قريك براستي وتم مثلا تو انتظارات ياواد ناتواني بلا ريك خراوي كي سنفي وأقرو انتظارات تنبت دتواني هم خلق كسياسي بكاتوا هم ورده ورده لبروسيك ده خلق كد براسي آقاهي باور بخوبون روحيا رهبرانی کی تازه چهره هایی کی سیاسی تازه نسلی کی تازه بدیت ناو کوملگا و مبارزه که من زورتر براو پیش بچید او یکی لو درسانه براسی من زور دبینم یعنی مطالبه سنفی یعنی انتظاری انقلاب کردن لرکراوی کی سنفی او براسیش تیکی باج نیه یعنی حزب کی سیاسی دتوانه او کارانه بکا وناتواني بانجمني كي سنفي اتحادية كي سنفي سندكاي كي سنفي وكارانبك وقاتي كردنيا ودوشتا زربي غوردة دا واغر او فعالينا يان رهبران يان كسانك خوان متاهد دا زانن بمبارده لقل رجيم اوانا دركن لم دوره دا من دبينن براستي تلاش هاي كي زور زور باش كرا ومثلا لحوزي محيط زيستا اما لكردستانا بدلنيايا ويان با اطمینان و اتوانم بیجم که کردستان مبارزه کی زور پیش کوتو حتی على سطح خاورمیانه زمینه محیط زیسته هست. اول انسان نتوانه نادیده بگره. مبارزه که هست صرفا روشن کردنوی او وضعیته هست. با خلکانی خویان هم سرمایه داری هم کماری اسلامی دش به محیط زیستن و خلکه که هن آماده دکن نتنیا بوی که کمار اسلامی برو خین و انقلاب کن با دوره کیتر او خلقه فرهنگی محیطی زیست پرورشی محیطی زیست آگاه دار بون لمحیطی زیست پاراستی محیطی زیست لناویانه ببین بله حالا شورج اما بزرگ جر دلین به خلق که خلق دبی بشیوی که ریک خراو خباتی خوین لدجی کمار اسلامی برنه برو اما افراز بحثگان من بیر مصر بشی کیتر ابینین که استه بونمونه نارضایتی لزور به هر زور اشارگانی ایرانه هیه همو روژه و هر روژه لگوشه با لسیستمی کماری اسلامی با گشتی و بیگره هدفیانه حتاکو اوی که به اصلاح انواع اقسام مطالباتی سیاسی مطالباتی ازادی خوازانه مطالباتی برابری طلبانه همو همچتانه انه و دلین دبی او خباتتان بشیوی که ریخ راو بروات برو دورو نقشی هلسوراوانی ایما یعن تأثیری هلسوراوانی ایما لسر بشداری کردن سازماندن و تأثیرات یعن لم ریخ راوانا چنده دتوانه تأثیری بیت چنده دتوانه کارساز بیت دور نقشیان براسی زور دتوانه برچاو بین یعنی تعدادی کی زور کم لانسانی روشنبیر لانسانی آگاه لانسانی سوسیالیست لانسانی متعهد لانسانی که بو کاملگا خوشویست دتوانه شارک بینه تا پشتی خوی یعنی فعالین سیاسی انسانهای کمونیز انسانهای سوسیالیست که متعهدن براستی ولناو خلقی شاری خویان خوشویستن اوانه دتوانن بزر به کوردی کې د ویته ټومې کده توانه کېلګي کی زور ګوره برهم بینه او وانن تو سیر کې مثلا ریکراوی یما
لە ساڵی 57 یان پێش 57 لە تولیە و 10 ساڵەدا پێک هاتبوو لە مجموعەیەک 34 نەفەری لە ئینسانهای ئاگا و شۆڕشگێر و متاهد و کە خزمەتیان دەکرد بە خەڵك. نە تەنیا هەوڵیان دەدا حکوومەتێک بروخێنن و حکوومەتێکی باش بێننە سەرکار بۆ ئەمڕۆی ئەو کۆمەلگا باش بوو. ئەنە هەر لەو دەقەدا بۆ خەڵکە باش بوو لە مبارزەیاندا لە مەسەڵەن کاکسیدیقی کەمانگر لە یەکێتی جوتیارانی مەریوان. دکتۆر جەعفەر بە یارمەتیدان بە خەڵکی هەژار و فەقیر هاوڕێیانی تر لێرە و لەوێ حتا چوون بۆ شارهایەکی تر وە کۆمەک بە ڕێکخراوکردنی شارهایەکی تر بوون لە دڵی کرێکاران و زەحمەتکێشاندا یارمەتی گەیاندنیان بە شێوەهای جۆراوجۆر لەوەی کە معلم بوو، لەوەی کە کرێکار بوو، لەوەی کە پزشک بوو، لەوەی کە وەکیل بوو، یعنی ئەو شێوە لە کار یعنی خۆشەویست بوون چوونە ناو دڵی خەڵك دەتوان ئەوە تەنیا ڕێگەیەکە کە ئێمە لە داهاتوودا دەتوانێت بەڕاستی مانکا بە ئالتەرناتیوێک بۆ ئەوەی کە بتوانین جێگەی کۆماری ئیسلامی بگرینەوە یان لە کوردستانە زۆرتر گەشە بکاهێزی سیاسی و نەزامی و ڕێکخراوەی ئێمە بۆیە دەور و نەخشی ئەو ڕەفێقانەی ئێمە ئەوەیە بە تایبەتی لە ئێستادا ئێمە دەبینین مەسەڵەن جاران ئەگەر دەمانەوە شەرایط بەنەوایەکتر بوو بەڵام ئێستا ئەوانە گۆڕاوە حتا جمهوری ئیسلامی خۆی زۆر ناتەوانە لە یەک بوچکترین ڕێفۆرم ناتوانێت جواو بە مطالبە یەک بوچکترین مطالبە بداتەوە دەبینی ڕۆژانە لەسەر شەقامەوە خەڵکە خەریکە دێتە سەر شەقام و مبارزە دەکا شعار دەدا حتا بەرعەلەی جمهوری ئیسلام بەرعەلەی خامنەی و بەرعەلەی ڕەیسی بۆیە شەرایەتەکە گۆڕاوە وە هێزێکی سیاسی فەعالینی سیاسی ئەبێ ئەوە بخوازنەوە یانێ ئەو فرسەتە هەمیشە نییە لە دەست دەرەچێەوە ئەگەر نەجوڵیتەوە و ئەویش وتم مەسەڵەوە نییە تۆ بتوانی هەر کە بە ئەنازەی تەوانی خۆی کەس هەیە دەتوانێت ڕۆشنگەری بکە کەس هەیە دەتوانێت کاری گەورەتر بکە بوەستێتەوە لە مقابلی ڕژیمە ملی پێنەدا فەداکارە مقاومە هەر کە بە ئەنازەی تەوانی خۆی و حەتا خۆ حازرکردن بۆ دەورەی ئایەندەم نالەم بێنە مەسەڵەن جەرو بەحسێک مەکرد لەگەڵ کەسێکایوت مەسەڵەن یەک کتێبم پێ نیشان بدر لە ئایەندەی سیاسیدانا چییەکەن معلمێک کە مەسەڵەن پێ دەکرێ کار بکا لەسەر پرۆژەی مەسەڵەن ئایەندەی دەرسی چی بکە ئاگە حکوومەتی کۆماری ئیسلامی ڕووخا یا فعالینێک کە هەوڵ دەدەن هەستەها و کومیتەهایەک دروست بکەن لە ناو شارەکانە لە دەورەیەکی ئینقلابیدا دەتوانێت بەرپەرج بداتەوە مەسەڵەن کارها تەوتەئەهای کۆماری ئیسلامی وە لە ئەمری ئینقلابدا یارمەتیمان بدا یا کارهایەکی مطالبەی کە بەرحاڵ خەتەری کەمترە چون مەسەڵەن مطالبەیەکی خەڵکێک کۆڵانێک بێکارانێک ژنانێک بەرزکردنەوە لەو چوارچێوە کار بکەن بۆیە فعالینی ئێمە بەڕاستی لەو دەورەدا بێ کەڵکی لێوەربگرن و زۆرتر بەشدار بن ئەو دەورە دەورەیەکی هەستیارە ڕژیم هەوڵە دات یان هەمیشە هەوڵی داوە کە نفوس کاتە ناو ڕێکخراوەکانەوە یان ڕێکخراوەهایەکی کارتۆنی سەربەخۆی دروست کات کە بەسلاح هەر لەو فایلسەوتیانەوە کە لە ماوەی ڕابردووە لیان بەسلاح ئاشکرا بوو کە فەرماندەهان سپای پاسداران یان فەرماندەهان ئیتلاعاتەکە نەجواڵن ئەوە بڕۆن ناو خەڵکە و فلانە شعار بن واتە ئەسیر دابنن بەرەو فلان شوێن بیان و نهایەتەن بەو شێوە زەربە بن لە خەڵک ئەمانە دیارە خەڵکی سەبە باشی ئاشنایی لەگەڵ ئەوە هەیە و ئەسەن تاکتیکەکان جمهوری ئیسلامی کۆن بووە یانێ بە هەر شێوێ پناواتە سەر هەر نەوع لە بەئیسلاح جەعل سازی هەر نەوع لە نازانم ڕێکخراوە گەلێکی قولابی دروستکردنەوەوانە بەڵام لە کنارەوە هەر هەوڵی خۆیەدا هەر تەلاشی خۆیەکە هەر هەوڵەدات کە لە بێسلاح تەقویەتی تاقمگەل مەذهەبی وەکو سەلەفی ئۆمانەوە بگرە هەتا دروستکردن بێسلاح ئەنواع ئەقسام مەراکزێک کە خواست و ویست خەڵک بەلاڕیا بوات لەوە شرایەتێکە لەوە هەدۆمەرجێکە دەبێت چۆن بەرخۆت بکرێت لەگەڵ ئەم نەوعە لە جەعل و ئەم نەوعە لە ڕێکخراوەسازی بۆ بەلاڕێدابردن مبارزات خەڵک
ئەوەی کێ وتەن زۆر دروستە، ئەویش هەر بازم بەڕاستی بە چەند شت یەکی ئاگاهی و دوویش ئەوەی کە ڕێکخراوە های وجودیان بێ کە بە جەماوەری فعالیت دەکەن دەتانی بەرپەرچیان بدەیتەوە، ئەوەنجا کەسانێکت ببێ کە نفوذیان بێ لە ناو جەماوەرە، خەڵک بە قەولیان بکە خۆشەویست بن بۆ خەڵک و لە پێش دەورانێک کە قیامێک دەست پێ دەکاوانێ ئەو ئینسانهایەکی شۆڕشگێر بوون بۆیە بەرپەرژدانەوەی ئەوەیە. مەسەڵەن تۆ دەبینی لە ئەوەی کە ئێوە شارەتان پێکرد فەرماندەیەکی سپا قسە دەکا ئەوە ئەوەیە لە دەورانی ئێعترازاتی پێم وایە یا دەیمانگ بوو یا ئابانمانگ لە 1996 دلێ ئەو خەڵکەی کە تێتە سەر خیابان ئێوە دەبێت نفوس بکەنە ناویان و نەهێڵن کە گەشە بکەن، یعنی تۆ دەزانی کۆمەڵگەیەک کە ئێستا لە ناوی خەڵکەکە ژیان دەکا خەڵک حتا ئاوی خواردنەکەیەوە بوو کە ئێستا باحسمان کرد کرایەی ماڵ هەزینەی خورد و خۆراک لەم ڕۆژانەدا خەڵک پەنا دەبا ئەستەبل ئەستەبلی ئەسپ بووە بە شوێنی ژیانی خەڵک، خەڵک کولیە و چاو دەفرۆشێ لە کۆمەڵگەیەکی ئاوهادام دیارە خەڵکێکی زۆر ناڕازیە. دەی ئەگەر ببینێ کۆمەڵی خەڵک لەسەر شەقامن لەوانەیە پێوەسە بنپیان و ئەو هێزە ئەو خەڵکانەی کە چاویان تماشاچین یان سەیر دەکەن ئێرادە پەیا دەکەن شەوق پەیا دەکەن کە ئەوانیش بەشدار بن. دەی ئەوان بەر بەوە دەگرن فەوری نفوذ دەکەن ناو ئەو هێزە بوچکەی کە پێشڕەوە و دەست دەکەن بەوەی کە بانگ ئاگر دەدەن شوێنێک دەشکێنن بۆ ئەوەی کە خەڵکەکە هەم بترسێنن هەم ئەوەی کە دەستی نظامی سەرکوتگەری باس بکە بۆ ئەوەی کە خەڵکەکە قەلەقەم بکە ڕەشبەگیری بکە بیان کوژی و بیان ببڕێ. ئەوە شتێکی تازە نییە بەڕاستی لە زووەوە ئەوە دەکا یان بیان کێشێتە ڕوویاڕووی های فارسی پێ دەڵێن ڕوویاڕووی کوردیەکەی نازانم ڕوویاڕووی هایەکی زوو هەنگام یان زووتر لەوەی کە خەڵکەکە ئامادەگی بۆ نییە. ئەوە کارهایەکە ئەوان مراکزێکیان هەیە بۆ ئەو شتانە و ئێمەش بە ڕێکخراوبوون دەتوانینەوانە پوچەڵکەین. تەنیا ئەوەیش نییە مەسەڵەن تۆ سەیر بکە لە ڕێکخراوە دروستکردنە شەورای ئیسلامی کار مەسەڵەن دانێ لەوانەیە خانەی کاریگەر یان مزدور پەروەری بە نەوعێک بە درۆ بە هەوقەبازی خۆیان بە نوێنەرانی کرێکاران ناسین. ئەوە شتایەکێت وە دەیکەن ئەبزارهایەکە بۆ ئەوەی کە بیان ناسی بەڕاستی کارێکی زەریفی گەرەکە، کەسانێکی با تەجروبەی گەرەکە، بیری جەمعی و خەرەتی جەمعی گەرەکە، کەسانێکە ئەمە وتم کەسی با تەجروبەمان کەم نییە لە ناو جامعەی کوردستانە. ئەوانە دەبێت ڕێکخراو بن، دەبێت جەم بنەوە، ئەقڵیان بنە سەر یەکەوە، بەحس کەن و تەبادڵ نەزەر بکەن و لەسەر هەموو مەوزای کارگرووهیان ببێ. من وەختێک دەڵێم حزبی حکوومەتێکی ئاوا دەڕەندە نەزامێکی پیچیدەی هەیە تەبەخەی کرێکار و خەڵکی کوردستان و یانەوێ ئەو نەزامە لە بێن بنەبێ سیستم های کیاوایان ببێ، کارگرووه های کیاوایان ببێ، چەند کەسێکیان ببێ مەسەڵەن لەسەر ئەوانە کار دەکەن، فعالیت دەکەن، گوزارش دەدەنەوە بە یەکتر، ئەرزیابیان دەکەن. ئەوە شتایەکە دەتوانێت وە لەلایەکی ترەوە شتێکە بەڕاستی ئەمەوێ ئشارەی پێ بکەم حتا ئابزارێکی تریش بەدناوکردن و شایەع داخستنیش کاری ئەوانە. حتا ئەگەر مەسەڵەن بۆیان نەکرێت ڕەهبەرانێ فەعالینی سیاسی ئەمە لە ساڵانی گوزەشتە بینیومانە بەدناو دەکا، شەڕ دەکا، تەفرەقە دروست دەکا لە بینی فەعالینی سیاسیشدا. وەبێ زۆر هوشیار بن کە بەڕاستی کارێکی زۆر زەریفەوە بەڕای من هەمیشە ئەقڵی جەمعی زۆر باشتر دەتوانێت بەرانگاری سیستەمێکی ئاوا ئیتلاعاتی و سەرکوتگەر وەکو جمهوری ئیسلامی بێتەوە. بەڵێ، ئەڵە شۆڕش سپاس دەکەم. من پرسیارێکم نەماوە، ئەگەر لە کۆتایی خۆت شتێک پێتوانی شتێک یەکە ئاماژەی پێ بکەی من لە خزمەتە. منیش زۆر سپاسدانەکەم. تەنیا یەک نوکتە هەیە، ئەویش کورد جەمێکی زۆر لە فەعالینی سیاسی لەم ئاخرانەوە هەم یاگیراون ئەزیەت کراون و ئێستیش یان لە تاران یان لە کوردستان ئەیانەوێت تەوتەیان بەرعلێ بکەن. زۆر مهمە مە لە ساڵانی پێشوودا بینیومانە کە بۆ نەهای جۆراو جۆرەوە خەڵک کۆ بوەسەوە، ئێعترازی کردووە یا هاوخەمی دەربڕیوە یا مەحکومی کردووە یا لە سەتحی شارە شعاریان نووسیوە یا عەکسی ئەو کەسانیان چاپ کردووە لە سەتحی شارە بڵاویان کردووەسەوە بۆی کە ئەو کەسانە بەڕاستی نەهێڵن لە دەستی سیستەمێکی سەرکوتگەرە بە تەنیا بمێننەوە. سەردانی خانەوادەکانیانەکرد، شتیان بر بۆ خانەوادەکانیان، کۆمەکی ماڵیانەکرد. بەڕاستی لەو دەورەدا زۆر مهمە ئەو هەمبەستگیانە
بەردەوام بێ و بە هەر شێوەیەک کە دەتوانن یارمەتی دەربن. بەڵێ، زۆر سپاس دەکەم کە بەشدار بوویت لەم بەرنامە و ئەمەوێ نەتیجێ بەحسەگانمان بەوە لە چەند جمڵە ئەوا باسکەم کە کەوابوو بۆ وەستان لە مقابڵ وها سیستەمێکە کە ئیتر بێجگە لە ئەمرازی سەرکوت و دام و دەستگای ئەتلاعات و خلاسە هێزگەل سەرکوتگەل خۆی چێتر بەدەستیەوە نەماوە، تەنیا ڕێگە ڕێکخراوبوونە، زۆرتر کۆبوونەوە بە دەوریەکە، زۆرتر وریابوونی وەزعیەتی یەکە، خەباتی هاوبەشە و نایەتەن هیوادارم کە بەم خەباتە هاوبەشە کە کۆمەڵانی خەڵکی شۆڕشگێر لە هەموو شارەکان لە ئێرانەیوەنە بەرەو ئەم ڕژیمە بڕوات و لەسەر وێرانەکانی نزامێکی ئینسانی کە ڕێز لە ئینسانەکان بگیرێت وەکو ئینسان و ئینسانەکان بە ئاوات و ئارزووەکان خۆیان و ژیانێکی ئازاد و بەرابەر بگەن بگات. سپاس دەکەم کە لەم بەرنامە لەگەڵم بەشدار بوویت. زۆر سپاس بۆ تۆ. منی سپاسی ئەوە کەم و هەروەها ماندوو نەبوونی لە هاوڕێیانی هاوکارتە. زۆر سپاس. بەڵێ بینەرانی خۆشەویستی بەرنامەی کۆمەڵەوە سوڕاوان، بەم شێوەیە هاتینە کۆتایی یەکێکی تر لە بەرنامەکانمان کە تایبەت بوو بە جێگاو شوێنی ڕێکخراوەکان و ڕێکخراوبوون لە خەباتی ئەمڕۆ داهاتوومان لە دژی ڕژیمی کۆماری ئیسلامیدا. بەو هیوایە کە جێگای سوود و سەرنجی ئێوەی عزیز بوو بێت، ئێستا سەرنجتان بۆ بینینی درێژەی بەرنامەکانی تەلەڤیزیۆنی کۆمەڵە ڕادەکێشم. تا بەرنامێکی تر، کاتێکی شاد.